بڕیاری زۆر زۆر جوانە مە بڕیاری گەلە و گەلی کوردستان مافی خۆ چارەی خۆنووسنی دیاری کردووە سەتانە وسێ دەنگی پێداوە دیارە لە هەموو دنیاش کە گەل شێکی ویست هەمومان پێویستمان بە ئازادی بۆ بووە وڵاتانی عەرەبی و تورک و فارس ڕەوایە بۆ گەلی کورد ڕەوانە بێ ئێمە شاقی خۆمانە داوای مافی خۆ ماکردن و قسەر بەخۆی بۆ کوردستان و ئێمەش پشتیوانی بڕیاری هەموو پلانە سیاسەکان دەکەین بە تایبەتی جەنابی سەرۆک کە بەڕاستی سەرکردایەتی وشە دەکا و جەنابی سەرۆک بارزاییش پاش گەستووی بە پاش دەزابیتەوە ئەگەر هەرموو مەسوولەکانی ئەو کوردستانی پاشگەست بن ئێمە پاشگەست نابینەوە ساڵە هەشت ساڵە ئەمە ئەو ئارە لە ژێردەستی ئەو ئاڵبەتەر ساوی نیمە هیچ شتێکمان نییە هیچ شتێکمان بۆ نەکراوە بۆ پاشگەست بینەوە بە قسەکەس پاشگەست دابینەوە ئەگەر کات مەسعود ئەو پاشگەست بیتەوە لەو مەوزوعەی معنا کوردستان دەبی کۆر بیتەوە نابیەربەخۆیتەوە ڕابگەینتەوە داخوازیم ئەوەی ئەگەر لە برستانیش ببرین داخوازیم ئەوەی لە کوردی بتەوە دەبی بە هەموو شێوەیەک هەوڵ بدەین ئەو ئامازەمان بەدی بێ و دەبێ لە خەباتی بەردەوام دابین دەبێ خۆ ڕاگر بن دەبی هاوڵاتیانیش و خەڵکی کوردستانیش و خۆ ڕاگر بێ بۆ ئەوی ئەو قۆناغە تێپەڕێنین بە هیچ زۆرێک من لەگەڵ ئەوە دانیم کە پەشیمان بینەوە و سازش بکەین بۆ بەغدا پاشە کشە لێ نەکەی کە پاشە کشە لێ کرد دەبتە نەو عچکە بەس ئێستا کە هەموو کوردیەک دیگر بی و کە ڕیفراندۆمەکە کراکرا کە کراش پاشگەز نەبیەوە بە هیچ نەو عچی ئەگەر یەک دیگریش بووی هیچ کەسەکیش دەرهاقت نا